پیان هەیە کە یەکێکە لە نەخۆشیە درێژخایەنەکان ئەبێت کەسی توشبوو بەردەوام بە پێی ڕێنمایی پزیشک چارەسەر وەربگرێت و جگەلەوەش پێویستە توشببووان بەو نەخۆشیە خۆیان لە کۆمەڵێک خواردەمەنی بەدوور بگرن. هەواڵێکی خۆش ئەبێت ئەگەر چارەسەرێک بۆ ئەو نەخۆشیە بدۆزرێتەوە و بنبڕی بکە. ئێمە بۆ قسەکردنی زیاتر لەسەر ئەم بابەتە میوانداری دکتۆر هیوا عومەر پسپۆری ڕاوێژکاری نەشتەرگەری و مامۆستا لە کۆلێژی پزیشکی زانکۆی سلێمانیمان کردووە. دکتۆر بەخێرهاتی بۆ پرۆگرامەکەمان. دکتۆر جان بەخێر. با پرسیارەکە یەکسەر ئەو هەواڵە خۆشە بێت چی بێت؟ ئەو هەواڵە خۆشە هیوایەکی زۆر گەورەیە بۆ ئەو نەخۆشانەی کە شەکریان هەیە لە جۆری دوو، چونکە شەکرە وەکو هیچ نەخۆشێکی تر نییە هەموو ژیانی مرۆڤەکە ئاگۆڕێ. هەر ئەوە نیە کە پارێز بکە، هەر ئەوە نیە کە دەرمان بخوا، بەڵام ئەبێ ئاگای لە هەموو شتێک بێجی لە وشماکەکانی زۆرە، وەکەوەی پێستی تووشی سۆوە بێت، تووشی گانگرینە بێ، پەنجەی قاچی دەسی تووشی گانگرینە بێ، چاوی بەرە و لاوازیە ڕاتۆڕی چاوی تێکەچێ مێشکی زیاترشێکە تووشی نۆرە مێشکواتە جەڵتەی دەماخ بێ یان تووشی نۆرە دڵ واتە جەڵتەی دڵ بێت، جگەلەوە گورچی لەی وردە وردە ئەکەوێتەوەی کەەوە لە کار بکەوێت و بەرەو سستی بڕە جگەلەوەی لە پیاوانە کاریگەریشی زۆر گەورەیە بێت لەسەر مناڵخستنەوە و کاری سێکسی. دکتۆر، شەکرە لە جۆری یەک چیە و لە جۆری دوو چییە؟ بڵێ، جۆری یەک و دوو مەبەسمان لەوەیە بە شێوەیەکی گشتی ئەوانەی کە ئینسۆلینیان هێندە لە لەشا کەمە کابێ ئینسۆلینیان لە دەرەوە بیرێتێ ئەمە پێوترێت جۆری یەک. بەڵام ئەوانەی کە ئینسۆلینیان لە لەشا هەیە یان ئاساییە، بەڵام بەرگری لەش هەیە بۆ کاری ئینسۆلینەکە و لەش سوودی لێ نابێنێ ئەمە پێوترێت جۆری دوو. چارەسەر هەیە بۆ هەردووکیان یا خۆت جۆری چارەسەرەکانیان جیاوازە؟ تا ئێستا لە کوردستان و عێراقا، بەڵام تا 20 ساڵ لەمەوە پێش لە دنیادا، تەنیا چارەسەر بۆ هەردوو جۆرەکە بریتی بووە لە ئینسۆلین بۆ جۆری یەکەم لەگەڵ زۆر جۆر دەرمان و پارێز بۆ جۆری دووەم. بەڵام خۆشبەختانە ئێستا چارەسەر بۆ جۆری دووەم بە لە ڕێگەی نەشتەرگەریەوە نەشتەرگەریەکی ئاسان گەرچی کاتێکی نزیکەی کاژێرە دوو کاژێرە خایەنێت لە نەخۆشەکە ڕزگارەکە لە جۆری دووەمی شەکرە. لەکوێ ئەکرێم نەشتەرگەریە؟ یەکەم نەشتەرگەریمان لە 28 پێنجی ئەم ساڵانە نەخۆشخانەی فێرکاری کرد. من کردم بۆ نەخۆشێک ئەفسەرێکی سەربازی بوو و خۆشبەختانە لە هەفتەی دووەمە لە هەفتەیەکەمە منامە لە هەفتەی دووەمە ئێستا بەبێ دەرمان بەبێ پارێز شەکرەکەی ئاسایی وەکو من و تۆ. ئەوەت هەواڵێکی زۆر دڵخۆشکەرەیە بۆ کەسانی کە ئەم نەخۆشییان هەیە بەڕاستی بۆ هەموومان دڵخۆشکەرە بە دڵنیاییەوە بە تایبەتی بۆ نەخۆشەکانمان. دکتۆر جان، ئێستا ئەگەر باڵین نەخۆشی شەکرە ماڵ نیەتیان نابێ باوا بڵین وای ئەمە کەواتە لێسە لێرەوە لە پرسان مەگەزین و ئەمە مژدەبەخشێکی زۆر خۆش لە ڕێگەی جەنابتانەوە کە ئەم مژدەیە حەزەکەم بزانم پێشتر ئەم نەشتەرگەریە لە چ وڵاتێکا کراوە و چەندێک بووە ژماری ئەو نەشتەرگەریانە کە کراون بە سەرکەوتووی؟ بەڵێ، 20 ساڵە ئەم نەشتەرگەریە لە ئەمریکا هەیە. ئێستا تێنە سەر ئەوەی ئایا ماکەکانی چییە، ئایا چی ڕوویە لە نەخۆشە. ئەگەر سەیری لیتریچەر واتە ڕۆژنامە و گۆڤارە زانستی پزیشکیەکانی ئەمریکا بکەین بۆمان دەرەکەوێت تا 20 ساڵ هیچ شتێکی بەد لە نەخۆشەکە ڕوونایە، تەنیا ئەوەیە کاتێتەوە بە مرۆڤێکی ئاسایی و ڕێگە لە ماکەکانی شەکراگرێت. بەڵێ، بەپێی ئەو نەشتەرگەریانەی کە کراوە لە پێشترە هەمووی نەجاحەتی هێناوە؟ نەشتەرگەرێکە خۆی نەشتەرگەرێکی قورس نییە. ئەگەر هات و شەکرە و باری تەندروستی مرۆڤەکە کێشە لەگەڵ بەنجا دروستنەکە ئەژنا نەشتەرگەریەکە ئەکرێ نەشتەرگەریەکە. ئەمە پرسیارەکە حەزم کردکەبیکەن لە خواردگەدەوە چیمان هەیە دوانزەگرێ کە بەشێکە لە ڕیخۆڵە باریکە لە خوارد دوانزەگرێەوە کاکاتە 25 سانتیمەتر بەشێکی ترمانەیە پێوترێ ڕۆژوان. ڕۆژوان لەوانەیە ئەو بەشێک بێ لەو ڕیخۆڵەی کە لە ئاژەڵەکانی ترا بڵێن کاوێژی پێواکرێ. لە خوار ئەمەوە ڕیخۆڵە باریکەمان هەیەدا ڕیخۆڵە ئەستورە دەرکەوتووە ڕیخۆڵە باریکە وەکو پەنکریاس وەکو مێش کۆمەڵێ خانەی تیای پێوترێ خانە ڕژێنە دەماریەکان نیورۆ ئەندۆکراین. ئەم خانە ڕژێنە دەماریانە کۆمەڵێک هۆرمۆن دەرێن وەکو بەهانە هاتنەوەی کاتێک کە خواردنیانەگاتێت.
لبشی خوار و رخوال باریکه، لبشی خوار و رخوال باریکه، دریج یک هی. اگر خواردنی هر سنکراو و اتلا گداو دوانزگری او یک سرپشی تنایی، ابیت اوی دو جور هورمون، یکی آمپیوتر GLP-1، اوی تن آمپیوتر پیپتاید YY، ام دو هورمون زوره بید. دریرت. ایش یعنی چیم هورمون آنها چی پیوندی به شکر وایا. اگر یه مهاتو توانی من ام باشه و کو توانی من با سرکوتی، با دماری خویا و با لیمفی خویا و با باری خونی خویا جیگارچه ایشی پیپ کن بیانی نه خوار خوار دوانزگره پیش ویچه تا روزوان لیا خوار نی هر سنکرا و چه تا نوی که چو نوی ام دو هورمون دریره همونش ترگره که بریتیه لوا او بشه ری خوال جوره یعنین ای خینا بینی روزوان و دوانزگره دو هورمون که وکوت من GLP-1 لگال پپتاید YY. GLP-1 چیه کرد؟ GLP-1 سه کار کرد. کاری که دمودسه. هر وقتی که خوردی تیش بوی الی هفته کوتای هفته یکم و هفته دوم شکر کد آبزه. ام GLP-1 داره چه یکسر لو خانه بیتا سلی پیلن خانه بیتا لنا پانکریاس ها که انسولین دریاد. اگر چنی ماوا لیوا انسولین زیادتر لپیش پیش نشترگری که زور زیادتر لپیش نشترگری که دریات اما یک دو لجوری دوی شکر و کوت من انسولین کلا آنها هبه بالام لش برگریه نه تو آن سودی لبینه امیج لرگی چند ورگری که ور سپتری پیالن هندی تمالبن انسولین که بلاین عرق کویش تو اگر لخود نیه یه بلای تایت سلامیش لیکا تو ولی می نایت او این انسولین که بلای عرق اگر لینی که انسولین که هیا ورد ورد شکر که ورزه تو که انسولین نبی GLP-1 ایش کاری دومی چیه ام ورگرانه هست ورکه و اتا ببونی او انسولینی که هی خوی یعن زیاده به دوای نشترگری که ول خانکانی لش همویه که که حزب انسولین کب کنو فرمانی خوی ببینه کاری سیامی ام GLP-1 ام هورمانی که لر خوالکو دریرد ابیت هوی اوی لسی مانگا او خانانی که انسولین دریرن پیوتر بی تاسی اللہ پانکریاسا چند جاره بیت اگر ها تو دوان سی مانگ سوانری بگرین بونه خوشی که مم نشترگره روشزنگ پانکریاسی هندونیو چی لی هاتوا هنده او خانانی که انسولین دریرن اونا گوره ابن شماری انزاره بیا دست خوش دکتر جان دیپتایت وای وای با بیان سر اوا اوش خوشه او زور باشه او من خوم زور بخوش حالی و جو لبرستان اگرم با او زانیاری گشتیانی که لسرون خوشیه بلام لبروی محزه کین لیروانی زیادتر باسی چی گشتی نخوشیه کب کینو حالاتیانی متوم توانی بابلین تعامل و پیجوازی لو نشتریه بگر لگل هیچیتر والام نایمو تا پیپتاید وای وای باز نکن نکواتا چوکو اوهی نا او نا او روچی نشترگر یکی چوکو هنی ببوره دکتر جان هنی برنامه که معنی خوشبختانه ولا کرساتی خوب معنی برنامه دکتر معنی و برنامه روژه کی روزی چنین معنی خوزگه اگه برستم تن تو آنیا جاریش کل او برنامه با تفصیلی تاوتی هچ کسی بانجشت من که ام آمده پیب تاید وای وای کارکی چیه کارکی اویه که ام خواردن دا عبزینه ام چوری ورگه که پیو تری دای چی نخوشی کن ام چوری ورگه دا عبزی کهاتا دو استفاده هیا جاری لنخوشی که رزگار کده بله که اما کم بویه و کرده خان که اما کم بویه و او سا لش زیادتر هستیاره به بو انسولینی که هست. من پرسیارم زوره بر راستی. من تو. من پرسیارم زوره لسر دروز بونی ام چونیتی نشترگریه که منا. حس کنم با پرسیاره کلی آب کم. ای و اکو بر راستان اشاره تان پیه 20 سال ام نشترگریه هست. بله. بو چی لسر کروسانه تازه در کوتو. بله. من پیه طلب. تا چند سال قبل ما پیش پزشکی و نشترگری و تایبتی خریچی شروشار و خریچی برینار و خریچی بر و بردنی روزانه کارکان بوین بلام کاتی که باری درونی و باری آبوری و باری کمالایتی دکتر و زانکان باشتره بی بیر لکمالیات کرده راست چون لمالکاتو بیر لو نکیتو آوا تابلوی چی جوان دانید تاکو نان و کاربا و آو نبید بس اول نشترگریه او پیودی به یکی یکی دامانی خزانه کن معنی ها یعنی چون تا است من به راسی به این نیبینم بر حال رنگ او جدلی چی تر بید اما یک دو بله. ام نشترگریه بوی خلقه که جیب که اینوا که چی سود لنشترگریه که بینی و
راستقینه جوری دوه کامل پشکنینی به که خوشبختانه هر لدرجوانی کالیجی پزشکی سه ماستر و دکتران هیو تحقیقان کرده توا ایست او پشکنینه نکره که به آسانی توانین جاکه نو اما خالی دوه خالی سه ام نشترگری زور آسانه که هیوادارم همون نشترگر کانی سلیمانی بیکن چون کم لسال که بیستم با کری اما چل نشترگر مانیه اگر همون من دست پیب کهین لسال که هشت سال نخوش نشترگری با کری لبرو هیوادارم هموی دست پیب که هنده آسانه پیویستی با امریکا پیتره ستاپلر ستاپلر که چیه؟ وکو مقصده وایا توانی دوری خواله بیانی بخیط ناوی قرطه چی لیه که دمی چی هیا ایبریتو ایدریتو یعنی کارکت با آسانه که بله. او اگر به دست بکره لوانه چوار ساعتی چوار ساعت. بله. بلان به امریکا ساعت و نیه تا دو ساعتی بونیم امریکا لماوی سال و سال و نیوه دابین کرنیم امریکا لفرمانگی تندرستی سلیمانی و لوزارتی تندرستی و دستی کردوی نتوا با نشترگری قلوی قرسی مایده قل کردنی مایده ام نشترگری و دیان نشترگری تر که پیوتر نشترگری میتابولی دکتر بله کات ایتر توانین مجدی او بین بخلق که ایتر لمود و ام نشترگری نشترگری کی سرکوتو او کسانی که نخوشی شکلیان هیا جوری دویان هیا لجوری دو بلا اما جوری یک ناگریتا نخیر جوری یک ناگریتا خوش بختانا وکو سرجمیر یک جوری یک لسا بیستی خلقه جوری دو لسا هشتایا یش یک ل مالبندی شکری سلیمانی و شتیکم خواند ول آگنا، اле بس ل یک ما 560 شتیک نخوش هاتو روی کرده تأیید. جمعه که زور ل وزیاتره، همون کس بیه نزنه. لبر اولم 560 ل صاحش تای، یعنی نزدیک 400 قصوری ل جوری دو، بلام اوی امنه تو ل جوریه که او 400 چندانیه سود ل نشترگری تو.